کوردی نامەکەی تاوگۆزی هەنگی ئەوینم بۆ وەسفت مەیلی گوڵزاوری هەیە بۆ تەوافی خاکی پیرۆز سەدڕێ ئەو زاوری هەیە دڵی هەتیوم کەڵکەڵەی تاومی نوقڵی چاکتار سەر شەیدایی دەستی سۆزت پەڵپیدی داوری هەیە بۆ تکە جواناوی ڕێی بیابان و دەشت و شاخ بۆ نەخشی مۆرد لەسەر دڵ برژانگ بژاری هەیە خەونە خەبەرە خەیاڵە خولیا خۆزگەی هاتنم بۆ سکنایی دڵی داختار مەیلم مژاوری هەیە نەشکێ تاسووقی لە سەیری نووری چاوت چاوەکەم مەرهەمی ساوڕێژی ناگا دوورە ئازاری هەیە ماکینەی عەشقت سوڕانی ئەم دڵەی سوور کردووە لێدانی لە حەد بەدەرە هەستێ ئەوگاری هەیە وەلای ناوە ئیش و ئاشی بۆ ئانیاوەنی ئێشی دڵ گەرمای ڕێی لە لای کوێستانە گەرکین و ژاوری هەیە گەردی ڕێت شیفا بۆ زامی ڕێگەی هەوراز و نوشێ و بۆ چەکەرەی کاومی عشقا هەرچی شەقاوری هەیە دایبە بە کۆڵیا تاوگۆزی پریاسکەی ڕێی ڕاشەنی بۆ سەرۆکی تۆ پێنووسم واژۆی سەرداوری هەیە بەقەد دەنکە جۆیەک جوویەک بەقەد دەنکە جۆیەک جوویەک گەردی نەگرت دڵی لێت ئەهلم و شەفاعەتیشت ڕێی بێشوماوری هەیە تای تەرازوی ڕەوشتی تۆ تای گەردون سووکە لە ڕووی قیامەتیش بوونت باڵایە مۆری جەباوری هەیە تنۆکی شەونمی عشقت زارێکی تەڕ کردبێ تنۆکە شەونمی عشقت زارێکی تەڕ کردبێ تا حزوری خوا ئەو زارە میوەی تامداوری هەیە ناوی تۆ بەڕوح دەنووسین نەقشە لەسەر دڵی کورد ماڵی کورد ناکرێ بێ ناوت چی لالێ و شاری هەیە وەڵڵا تێر نابم لە وەسفت دڵ بۆ عیشقم شاهیدە تاوگۆزێ مشتێ نمونە نانا خەرواوری هەیە قەڵەمی زارێ پژاو بێ نەینووسی بێ وەسفی تۆ ڕژد و چروکە بۆ قیامەت ڕووی شەرمەزاوری هەیە بۆ ئاستانت یاران ئاسا بەڕۆح دێم و دەفەرمووی باو بفەرمێ شیرینە کورد هەرچی و چی کاوری هەیە وەی بە قوربانی گەردی پات باڵاگەردانم ئەمن بمخە سەر سکەی سدقی خۆت تاوگۆزی خواری هەیە وەڕستنیم قانمی قیامەتیش کوردی وەسفت بێمەگۆ کوردان پەروانەی باڵاتن کورد کوا بێباری هەیە تاکو تەرایەک ئەگەر هەن نم بە دەریاو نییە نا کورد تەطبیقی نامەی تۆیە هەرچی ئەتواری هەیە بۆ گرشەی ڕۆژ و تریفەی مانگ و خۆری وەسفی تۆ یەک و دوو نییە خامەی کورد هەزار هەزاری هەیە یەکێکیش ئەگەر لالوتە هەستی بۆی ون کردووە کورد بۆ عیشقی ڕێگەی پاکرد خوێنی دەماری هەیە دەیجوریش کول و کوڵ نابم کوڵ ئەدا جۆشی دەروون تاوگۆزی تا ڕۆژی حزور دڵی بێداری هەیە بێچوونی لە دارەی دنیا ئامیانی ئازادی تۆی باوسەردا لە چارەخانەت هەر کەس ئازاری هەیە سەد هەزار جار خوا بیدا ڕۆح بۆ قوربانیت حازرم نەک تاوگۆزی خۆی بەتەنها چی کەس و کاوری هەیە
کورد بە عیشقی تۆ دەسووتێ سەروەرم پەروانەتن هۆگرن چون یاوران بەدڵ وای کە دڵداری هەیە شەکراوی شعرم بە تۆوە خۆش تامەشای شیرینی شعرم پاراوە بە میهرت شای لاو لە زاری هەیە زوو وەری بگرە لە ڕێی خوا کۆدی سەرەی ماچی ڕوود کوردی نامەکەی تاوگۆزی شیلەی بەهاری هەیە شیلەی بەهاری هەیە